پیاو دەتوانێ بەم شێوە نوێش بکە. یعنی لە قولەپەی پێیەوە دیار نەبێ تا گەڵ و گونی لەگەڵ ئەم کونە کونی ناوکی بۆیەوە تێپم لێیاوە نازانم کون خەتەرە لە ئیسلامە لە هەر شوێنەکە کون هەبوو خەتەرە. بەرحاڵ پیاوە توانێ بەم شێوە نوێش بکە بەبەر چاوی ژنەوە. ژن نە زەوخی هەڵەسێ، نە حەزیە چێ بەم لاو بەولا، نە مشکی توشی مشەوەشی و گوناحە و کفر و ئەو شتانە ئەبێ، چونکە ژن ناقز عەقڵە. بەڵام خەتەرە. بۆ نمونە خەیار لە مەتبەخا نەهێ بەدەستیەوە بەدەست ژنەوە، چونکە کاتە خارەکە بەدەستیەوە مشکە چێ بەلای کێروشتەوە. کولەکە بانجان نەیبێ بۆ مزگەوت توشتیوە، منارەکە لە کێرەچێ؟ ئەمانە خەتەرن. بەڵام ئاساییە، زۆر ئاساییە. تێناگەم بۆچی ژن ئەبێ هەموو گیانی داپۆشێ، گۆرەوی لە قاچکا دەستکەی لە دەستکا دەموو چاوی بە حاڵ سوچێکی دیار بێ پیاو گێری ڕەبەبێ. یعنی ژن ناتوانێ لە پێش پیاوە نوێش بکە. ئێ هەر ژنیش هەر یەک کونی هەیە، خۆ یەک کونی تیایە، کونی ژن و کونی پیاو کونێکی تیایە. بۆچی تۆ ئاساییە کاتە سوژدە دایی ئەڵێ سەرەخەیتە ناو شووتی؟ یعنی کونی پێشەوەت ئەڵێ شووتیە لەبەردەمتاو دەمی تێخێ، چونکە کونی پیاوە کێشەو نییە. بەڵام ژنەکە زۆخ و هەڵەسێنێ کاکە، توشی گوناحمانەکە، توشی نەزەرمانەکە. ئەمە عەقڵیەت و منتیقی ئەم دینەیە کە زۆربەی ژنەکان گەمژە کراون، هەروەک خۆیان ئەڵێ ناقز عەقڵن. دوانتان بە شایەتی حیسابە لە دادگایە. ژن، کەر، سەگ، ئەعلێرەوە تێپەڕێ من نوێژەکەم، نوێژەکەم بەتاڵە. ژن تەوقەو لەگەڵا بکە، وەک وایە کەرێک سەگێک تەوقی لەگەڵا کردن، یاخود دەست و یابێ لە کەرێک لە سەگێک دەست نوێژەکە وەشکێنێ. ژن نیوەی بەشی براکەی بەدیەکەوێ. ژن شەیتانە، ژن شەهوەتە. بەهاشت ئین جەهەنەم بە ژن پڕەبێتەوە. ئەمە هەمووی منتیقی ئیسلام و حەدیسی سەحیحە تۆ ئەتوانی بڕێ بەدوایە. یعنی تێناگەم ژن تەنها وەکو مەکینەیەک لە ماڵەوە بێ گسک بدە، گۆرەوی بشوە، مناڵ بەخێوکە، شەوانەش تا بەیانی قاچی بە عاسمانەوە بێ بیگیە بە ئارەزوی خۆت. لە پێشەوەی گێ، لە دواوەی گێ، ژن کێڵگەیە و خوا دروستی کردو بۆ پیاو. هەر کاتە عادە بوو بەقن، هەر کاتە بەدەم بیکە بەلوتیە، هەر کونێکی تێ وا ئەم کونە، هەر کونێک تێپی لێنەدرا پیاکە. ئاساییە و خوای گەورە ئێوەی دروست کردووە بۆ ئێمە. بەڵام کەی ئەبن بە بەشێر و بیر بکەنەوە واز لەم دینە نەخۆشە سەکسیە ڕاسیستەی ئیسلام بێنن ئەو خۆتان نەزانن. یەعفور.